هاوکانێ پێی ناوێ، ئەمن گۆتم ناینی یەعنی ناینی. دەینم پیاوەکەم، خۆ قابیلە لە زێری لە چێ دەینم، لە بێگانان دەینم، خوشک خوشکی خۆمە، هەموو کاتی گۆتیتی وەرە خوشکم، چ زێرەکت ویست وەرە ببە، دوای بچمە حەفلان، بە بێ زێر عالەم بلێ ها دەرەزەکەر هات، کانی زێری تێبیخمەوە ها خۆم پێشان دەم، هەموو عالەم چاوی بتەقیتن. کچێ هاوکانێ ئەو داوە دولکانە لۆ من مەبینەوە، ئەمن یێ قسە کە گۆتم یەعنی کۆتایی پێ دێ، ناینی ناینی. هەر دەینم پیاوەکەم، ئەوجە با پێت بلێم. کچێ بە فەخری عالەم ناینی، ئەوجە پێی ناوێ دەمارم بگرێ، بەسێکە ناینی. ئەی دەبە تۆ عەسەبی مەبە، عەسەبی لۆ خۆت توڕە کردیە. ئایە یەعنی نا نا. چەند خۆی توڕە کردیە، وەڵاهی هەر دەینم کەیفی خۆیتی. ئەوجە بە دڵخوازی خوشکم بلێم ئەوها. ئێ جا. حەفلەک هەیە، حەفلە قەومی مێردەکەم. ئێ. وایانە ئەوان بە خۆیان زەنگینن. وێ. ئێستا دێنە حەفلەی هەموو زێریان بە خۆوە کردیە. وێ. ئەمنیش بە بێ زێر بچم قەشمەریم پێ دەکەن. وایە ئەمیش ڕاستە. بە سەعیدم گۆ دەچمە کن خوشکم. لە خوشکم زیاتر کێم هەیە؟ هەر ئەتوو پشتمی. ئۆی گۆتم شلێر دەچمە جان. کنی چەند زێری هەیە هەمووی دەینم بە خۆمە دەکەم. ئۆی شلێر جان ئەنجا نەک زێڕ من ماڵ و منداڵم فیدای تۆیە من کێم هەیە لە تۆ زیاتر بەس تۆم هەی. بە سەرت بسڕێم بە قوربانت دەبم دەمزانی پەشیمانم ناکەی. نا نا. هەموو زێرەکانت بم دێ هەر حەفلە خەڵاس بی ئێوارێ یەکسەر دەینمە دەستت. وەی بەسەر چاو با بچم بیانهێنم جارێ ئێستا دێمەوە. دەبینە بە قوربانت دەبم بینە دەبینە خۆ چاوی سەعیدیش کۆر دەکەم هەدێ گۆت وەڵا خوشکت زێڕت ناداتێ وەڵا نابی بچی بینی با ئەمن ببەم بە خۆ وە بکەم وجە سەعید چ دەلێ با بلێتن لە بۆ ئێوارێش دەینمەوە هاتی ئەی بە قوربانت دەبم بە سەرت بسوڕێم. شلە گیان ئەوە زێڕەکانە. ئێ بەڵێ. بەڵا بە خۆت ئەزانی مێردی من ئاگای لەو شتانە نییە. ئێ وایە. ئێ بە قوربانت بم. ئەوە. ئێ جوانە. ئەوە بازنە. جوانە. ئەوەش خڵخاڵەکانە. ئی بەڵێ بەڵێ. ئەوەش خناوکەکەیە. زۆر زۆر دەستت خۆش بی. زۆر زۆر جوانە. زۆر باشە. ئەوە سێ پارچە چار پارچە. ئەوەش خناوکە. ئەی دەستت خۆش بی. بەڵا شلە گیان. بلێ. بە خۆت چاک دەزانی. بە خۆت ساحێب مێردی دەزانی مێرد تەبیعەتی چۆنە. ئەرێ وەڵە خوشکم دەزانم خاستەن مێردی تو. وی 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 مێردی تو. بەخوای منداڵەکانم لە ژێر پێ سەر بڕم هێشتاکمە. وی چاوم کۆرێ ئەوەش زێڕەکانە بە قوربان بم. لە تۆ زیاتر من کێم هەیە؟ زێڕەکان بەرە بەڵا با وەکو ئامانەت دەبێ مەقەیەتی بی وەک چاوی خۆت. من تاقەتی پیاوم نییە بەخوا زمانێکی پێوایە ها ئەوەندەیە حەیام دەبا گەر شتێکیان لێ بێ. غەمت نەبی دڵخواز بە قوربانی چاوت بم هیچ هیچ غەمی مەخۆ. بڕوا بکە کو بردیتم هەر ئێوارێ حەفلە خەڵاس بوو ناچمەوە ماڵێ تەکسی دەگرم لۆ ئێرە زێرەکانت دەدەمێ ئەوجە دەچمەوە ماڵێ. ئا بەس مێردم نەزانێ باشە. غەمت نەبی لەبن عەبایتە دەمێ دەرێم هەروەها هاتیمە سەردانت. مەقەیەتی بە باشە بە خۆت دەزانی ئامانەتە تاقەتی دەمی مێردم نییە. باشە باشە غەمت نەبیتن ئامانەتە وەکی چاوم دەیپارێزم. باشە بە ئەوجە ئەمن دەڕۆم بە قوربانی چاوت. ئێ دانیشتووی؟ ئێ لەبەر حەفلەی هەتە خۆم دەگۆڕم حەتە زێر بە خۆم وەدەکەم وانیە تاخیر دەبم وایە حەفلەش بڕێک جوانی دەوێتن وانیە بچێ ڕەسمی جوانش بگرە بۆم بێنە پێم نیشان دە باشە دەی بەخێر بێی سەر چاو بەخێر بێی. ئەیرە پیاوەکەم لەوە هات تووڕەی تووڕەی. کچە کو تووڕە نەبم بە قورعان لە سبەینێوە ئەمن وەختە لە خەفەتت و ئەوها ڕا بتەقمەوە. لۆ چم کردیە پیاوەکە قسەک هەیە دەمەوێ پێت بلێم لە شایی. لە شایی چ؟ دەستیان کوشی؟ نا وەڵا. با با دەزانم ئەو جلک ڕەشەکە چاوی مۆم بوو هەر تەمەشای توی دەکرد. نا وەڵا ئەوە لە شاییەکەی نییە. کچێ کچێ دەزانم ئا لە شاییەکەی ئێ دەزانم دەزانی ئەتوو چت دەکرد ئەمن لە ڕکێ من ئەمن دەچوومە گاوانی ئەتوو دەچێ سەر چۆپی ئەمن دەهاتمە سەر چۆپی ئەتوو دەچێ گاوانی ئەو سنگەت ئەوها لێ دەکرد ڕبات دەدا کو کو دەستت ناکوژن. مەسەلە وە نییە چ دەستمیان کوشی چاویان لێ کردم پارچە زێرم بزر بووە. چ چ؟ پارچەک زێرم بزر بووە ئەوی بە ئامانەتی نابووم لە کن خوشکم. باشە باش باشە ئەدی ئەمن نەمگۆتە تو نەمگۆت زێڕی نەینی باشە ئەلعان ئەمن چ قوڕێ بەسەرێ خۆم بکەم باشە من ئەلعان شەرمەزاری خەرکی بووم باشە ئەدی ئەمن چ بکەم ئەمکانێ نییە خودا دەزانێ خودا دەزانێ ئەتۆ حەقێ عەسەر مەیدانەکی چاکت هاتیە. ئێ چ بکەم چ خۆ لە دەست من نەبوو شاییم دەکرد لێم بەربوویتەوە ئێستا زانیم. شایت دەکرد ئێ باشە ئەمن نەمگۆ نەمگۆ زێڕی مەینە ئەخ ئەمن سەرێ نەیەشا لۆ پەڕۆ لێ گرێ دەم ئەخە سەبەب ئەتوو دوایە ئەتوو لەبەر ئەولا ئەولا ئاگات لە زێڕی ما داخۆ لە چێندرێ لێت بەربوویتەوە وەڵاهی لەو هەرایە شەرگرنەوە قەت قەت نادەنەوە تازە ڕۆیشت دەبزانم چ دەکەی دەی دەبزانە بزانە ئەمنیشت ڕووڕەش کرد ئەمنیشت شەرمەزاری مارێ خوشکت کرد مارێ خوشکت بزانم چ جوابیان دێوە دەبڕۆ دێ بزانم چ جواب دەداتەوە دەچمەوە شایی. عولعولی هەتا هێوارێ عولعولی وەڵاهی نیە وەڵاهی ئەنگۆ ئەوە سفەتتانە ئیلا کەیفتان بەزێڕ دێ حیساب لەوەی ناکەم مێرتان شەرمەزار دەبی هیچ و پوچ. الرحمن الرحیم ئەوە چ بوو عەبۆ؟ کچێ وەڵاهی دڵخواز خەونەکم دیت خەونەکم دیت. خێر بێ یاخوا خەونی چت خێری بگێڕیەوە چ بوو خەونە؟ کەتبمە ناو ئاوێ. نازانم بەخۆم مەرەوای نازانم بەس ئەو جارە لە خەونی قیچەکم دەزانی کاکە لەگەر ئاوێ مەلەوانیم دەکرد شەپۆل ئەوها بەرامبەرم دەهات ئەمی شەپۆلم دەبڕی دەمبڕی وەڵا سەروەختە شتاقەتم نەما ئەتوو لە ناو باخیرەکی گەلە گەورە دەهاتی ڕاست ئەوها گۆتت عەبۆ دەست بدە من عەبۆ دەست بدە من عەبۆ دەست بدە من ڕاست دەستم خلیچی برد لەگە جێژانەک هات ڕاست ئەمنی سوڕان هەتا بن ئاوێ هەر ڕاست چاوم کردەوە باگاتم الحمدلله خەوم بوو یعنی خوا بە خێری بێنێ. ئەستە بڕەگاوم دێ ئەستە. دوایی 250 دینار بکەرە خێر بدە پسوو حەقیرێ باشە. سێ 250 دینار چییە ما خەراب دە هەزاری دەکەمە خێر دزانی لە چ جێژانەکی بوومە من. قیچەک ئاوێ بخۆ. ئەرێ دڵە تو لۆ ها بێزەوقی؟ ئەمن؟ ئا ئەمە هەست دەکەم نازانم بێزەوقی نازانم کابزانم ئەوڕۆ وەکی ڕۆژان نی. نا نا چ عەیبم نییە. واللە وەکی ڕۆژان نی. ئەرێ پیاوەکە چ عەیبم نییە دە وازم لێ بێنە ئاوەکەت بخۆوە. بەخوای وەکی ڕۆژان نی دەزانی. خێرە خۆ چ جێت نایەشی. نە شوکر نەوەڵا هیچ. ئەگەر نەخۆشی بت بەمە دختۆری. نە بەخودا هیچ عەیبێکم نیە. ئادی لۆ وەها لچی خۆت شۆڕ کردیە دە قسەی بکە. ئای عەیبم نیە لچم شۆڕە ئەدی لۆ. وەڵا عەیبە گیان نازانم چت لێ بشارمەوە. چیە دیسان دیسان چویە مالی داکت لەگە داکت بە شەڕاتی. نە بەخودای. ئەدی. ئەوە خوشکم ئەوێ ڕۆژێ هات بۆ ئێرە. ئێ پارەی بزر کرد و هات لێرە پارەی برد. نەوەڵا. چونکە خوشکت ئازایە حەموو حەموو سەرە مانگان پارەی بزر دەکات دێ لێرە دەبا. نەوەڵا مەوزوعەکە ئەوەش نییە. ئەدی. کو پێی بلێم خودایە بە. دابنێ دەی. ئەوە دەعوەت کرابوون لەسەر شایی. ئێ دەعوەت کرابوو با بچی ئامانەتی خوای بی. ئێ ئاخر هاتە ئێرە. ئێ. ئەوە بوو. گۆتی ئەتوش وەرە گۆتت نایەم چاکت کرد. خۆزگا وا بوایە. ئادی چ؟ دە قسەی بکە دە ئەمن دڵم تەقی. هات گۆتی ئەوە زێڕەکانم وێدە پێی دەچمە سەر شایی و. چی وێدە؟ زێڕەکانم. ئێ ئەتوش وێت دا یا وێت نەدا؟ وێم دا. وێت دا؟ وێت دا؟ پێم نەگۆتی زێڕ و ئەو شتانە نەدەیە خوشکت؟ ئەدی ئە خوشکمە هەرە خوشکم هەیە نابی؟ کا. ئەوە. هەستە ئێستە بە پێشم دەکەوی دەچی زێڕەکان دێنیەوە. پێی گوتم گوتم پێی گوتم ئێوارێ لۆت دێنمەوە ئەوە هەفتەیەک دەبی نەیهینایتەوە. نەیهینایتەوە. نەوەڵا. هەفتەکە. ئەرێ. هەستە بە پێشم کەوە. هەستە دەبینی. ئەی ئەڕۆ پیاوەکە عەیبە. هەستە کچێ هەستە بە پێشم کەوە ئەگەر نا خودا عالیمە هەر سێ بەردت لە مستی دەنێم هەستە بە پێشم کەوە دەی. ئەی ئەڕۆ تەلاقت دەدەی؟ ئەرێ وەڵا تەلاقت دەدەم چونکە پێم گۆتی زێڕی نەدەیە خوشکی خۆت لە وەختی خۆی قسەکی وا کرد گۆتم نەیدەیێ مادەم دایتێ لەگەرم نی تەواو ئیمنی تو خەلاس ئەخر عەبۆ ئەمن لە بەخۆت دەزانی هەرەو تاقە خوشکەم هەیە کو دەبی ئەی بە حەیامان دەچی بە خۆیان دەیهێننەوە بە خۆیان. کەوە هەمکە دەبی نییە پۆتی خوشکت و مێردی خوشکت لە عەلاگەی کەم هەسە بە پێشم کەوە حەیای خۆمان هەسە کچێ هەسە ئەبۆ لەعنەت کە لە شەیتانە خوا لابێ ئەبۆ بە خۆیان دەیهێننەوە بڕۆ دەی بڕۆ بڕۆ. هەمزە هەمزە وەڵاهی مشکلەی ئەو دنیایە لەسەر سەری منە. لۆ؟ ئەمن ئەلعانە شنێ تحیر مایمە ئەمن نازانم چ بکەم ئەو تیتر مسانە چوو خوشک لەکن خوشکی زێڕی هینا چوینە هەرا لەو قادەی زێڕی بزر کرد باشە ئەلعانە چنێ ئەمن نازانم چ بکەم هەرچەندی وەکی ڕوبەی تێدەکەم و دەپیوم و دەڕێژم دەرناچی و دەرناچی. وەڵاهی سەعید ئیشەکی خراپی کردیە. کار لە خراپێ خوا عەفو کا. ئێ چ بکەم چ بکەم ئاگام نیە. وەت وەت قسەی نەکەی. وەڵاهی سەعید ئامانەت بەڕاستی شتەکی گەلە گەورەیە. گەورە هەروا گەورە ئەرێ وەڵا یان چ قەرەچوغی گەورەیە. ئەرێ وەڵا دەبی واجبە لەسەر تەسمیل بکەیەوە شتەکت بە ئامانەت نا دەی بەڕاستی تەسمیلی بکەیەوە. سەعیدۆ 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 فەرموو. وەس بە کچێ وەس بە بانیە یەک محەممەدی ئەوها لێرە دەم شەش ڕە بسوڕێنم ئەوجا بە عادی دانم. حەیامان دەچێ عەبۆ لەسەر. سەعید بەرێ. ئەتو کاکە تێکەرمە بەوە مەوزوعی عایلە سەعید بەرێ. وەچی دێی لە مەعڕەزی ڕادەوەستی ئەوها ئەوها دەست لە بە پشت دێنت دەنێی دەرێ ئەو سیارەی لۆ من بە دەفتەرەکی ژنیشت دێ بە قەرز زێڕی دەبا. وەڵاهی ئەخەر ئەمن لەوەی لەوەی تێ ئارایمە چ دەکەی لە دەست ژنان ئەخەر نەبووە نا نازانم کوو بە منی شکای هاتە زێڕی لەکە ژنێ تو هینایە. دەبینە زێڕەکەمان بدەنەوە دەی زێڕەکەمان بدەنەوە با بچینەوە دەی. عەبۆ عەیبە حەیامان چوو عەبۆ. وەس بە کچە. کاکە وەڵاهی مام سەعید عەیبی نیە زێڕەکەتان تەسمیل دەکاتەوە گەر لە کنیان بی. ئەگەر لە کنیان بی ئەرێ وەڵا. لۆ بەتەمان لەکنمانە ئەی دی یەڵە دەی. لەکنمانە کاکە بەس یەڵە دەی. بزرمان کردیە لە شایی لە شایی بزرمان کردیە. کچێ دە وس کچێ وەڵاهی وەبیللەهی کاکە هەتانێ نییە زێڕەکەتان تەسمیل دەکەینەوە بەس ئەمە تووشی یەعنی شەرمەزارێکی بووینە ماقڕەکمان بزر کردیە. وەڵاهی تێ بدەمە سەعید. چەند زێڕمان دایتەنگۆ مسقاڵ مسقاڵ دەمەوێتەوە غڕام غڕام دەمەوێتەوە ئەگەر نا نییە ئەو خانیەتان لەسەر تەخت دەکەم بۆ بە کچێ یەک کەللەی بەرانانیت لێ بدەم نییە سێ ڕۆژ دەبی بنووی وەکی هەستایەوە بە مملەی بابەکووی. باشە کچێ باشە ئەوها ئەمن شەرمەزا کرد دیتیتت چشتۆ شیڕە شیڕیتی ئەگەر ئەتوو نەبایە ئەگەر ئەتوو نەبایە ئەوە قەزا و قەدەرە قەدەرە قەزا و قەدەرە سەعید زێڕەکەم بدەوە سەعید دوایە نییە گێرەت پێ دەکەم بە قورعان لەو شارێ ئەوجە زوو بە. بڕۆ زێڕە بینەوە بڕۆ زێڕە بینەوە بڕۆ. عەمۆ عەیبە حەیامان چوو کابرای غەریب وەستایە. کابرا کێیە؟ ئەو کابرایە. کا من کەس نابینم بەس سەعیدی دەبینم. نای خوا بینە نای خوا بینە سەعید کاچ خۆم عەلو فەسڵە شلۆوانە ببینەوە. سەعید زێڕەکەی دەینێوە بینەوە ناینێوە عاردت هەیە دەفرۆشی پارەی زێڕەکەم دەدەیە وز بە کچێ تو. واللە عەسڵ عەلو فەسڵی چ بکەم بە خودای بە خودا هیچ عەسڵ عەل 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 عەلو فەسڵت پێ ناکرێتن نازانم پارچە عاردۆکەکەم هەیە نازانم وەڵا ئیلا ئەگەر لە بەدەلی بدەم و. ئاه پارچە عاردەکەم لە بەدەل بدێ دەی. تەواو ئامانەت دەبی تەسلیم کەی بڕۆ عەردەکەی بفرۆشە لە بەدەلی لە باجی زێڕەکەی بیاندەوە. بزانە کاکی برا قسەی چەند خۆش و شیرنە وەنیە کاکە. کاک خۆم. کاکە کچە دەبی ناو زێڕێ بینا. کاکە ئەمری خوای ڕەزای هەق کاکە مشکلە نیە لەسەرم ڕاوەستە هەتا عاردەکەی دەفرۆشم. هەقی زێڕەکەی چەندە یا لۆتان دەکڕمەوە یان ئەوەتا پارەکەی بقرسێنن دەتان دەمەوە. کورە سەعید بینەو بەردەم پێ نەکەی کو سەعید دوایە نیە حەیات دەکەمە حەیای پیاز فرۆشی خۆتت لە عەلاگەی دەکەم وەرگرە کچێ کاکە زێڕەکەی وەک وەرگرە کاکە خەمت نەبی ئەوی نەقوستان بی دوایە لۆت تەواو دەکا وەکی عەردەکەی فرۆشت. یەڵە دەی باشەکەی بزر کردیەوە نیە بەس بەرێ کەلەکی لێ کاکە نای خوای بنن نای خوای بنن سەعید. عەبۆ کاکە وەڵای ئەو سوخەتە سوخەتەشی زۆر خراپە خەلک دەچی بە ئامانەت زێڕی لەو لای دەنی لۆ ئەو لای یان دەچی بە ئامانەت سارەی دەنی خۆ پەیدا و لۆ بوکی عەلەساس ئەوە بوکم هەیە. کورە جەماعەت ئەمانەت شتەکی گەلە گەورەیە هەر کاتەکی ئەمانەتتان هینا شەرمەزاری لە دوایە.